یەکەم جارمە، یەکەم ڕۆژمە، یەکەم ڕۆژمە، ئەخیر ڕۆژمە، نایەمەوە بۆ مام دێن. لە کەیەوە وەستاوی لەسەر؟ سعات 12. لە سعات 12 لێرە تا لە 12 ئەمە تا سعات 3 و تقریبا بۆ نیمە چێت. هێچە هیچ ئەمەلێک نییە، بەدن بەنزین نەماوە و تەنکەرێک بەڕێوەیە. بەنزین نەماوە؟ بەڵێ، ساچی وێسیاوە لە زیادە وێسیاوە. ئەگەر ئەمڕۆ وەریگری؟ والله ئەجن دەر سعات 6 تەنکەرێک ئەوە ڕێوەتێت. ئایا ئەخرێت ئەمڕۆ تەوزیعەکان یایخەنە سبەی نادەن. ئەگەر ئەمڕۆ ژوەری نەگری ئۆتۆمبیلەکە دەرێنی لە سرەیە؟ والله تا سبەی سبە تەمام جێ بیڵم و بڕۆم. ئۆتۆمبیلەکە بە جێڵی تۆڕی. ئەوەڵا ئەچ بکەین بۆی سەرەکە نەفەوتێ، پێویستمان بە بەنزینەکەی و یەک بەنزیخانەمان هەیە. چاگە چوار بەنزیخانەی تیا بێت ئەمە حاڵمان ناوێ بچێەوە و دە دەقە چارەگە سەرمان تێت. ها، یەک بەنزیخانەی ئەمە لای حیسنایە، بەسان بەنزیخانە لە کەلارە لە سمودە تایە بێت نەجاتمان لێ لەم سەرە گرتە. بەم شێوە ئەم زۆرەی ناوێتەوە بەر ئەم خۆرەوە و بۆنێ لەبەر ئەم گەرمە. تا ئێستا بەنزینەکەت کردووە یا؟ من یەکەم جارمە، یەکەم ڕۆژمە، یەکەم ڕۆژمە، ئەخیر ڕۆژمە، نایەمەوە بۆ مام دێن. ئەی وەڵا ئەمە حاڵە 4 سعاتە.